الله خۆشە لام سەیرە کەسێک کە خۆی بە نەوەی نوێ وەصفەکە و خۆی بە نەوەی نوێ داهێنێ و حەرەکەکەشی ناوی نەوەی نوێە. بیر لە چارەسەرە قەدیمەکانە کاتەوە کە بیر لە هەڵواسین و سێدارەدان و ئەو شتە ئەو قسانە ئەکا ئەوە لە قسەی کەسێک ناچێ کە نەوەی نوێ بێ یان نوێنەرایەتی نەوەی نوێ بکە. ئێمە بێ بیر لە ئایندە بکەینەوە، نابێ هەمیشە بگەڕێینەوە بۆ ڕابردوو هەڵواسین و کوشتن و ئعدامکردن. ئەوە سیاسەتی سەددام بوو، ئەوە پەیڕەوکردنی بیر و باوەڕی سەددام بوو. ئێمە ئەبێ بیر لە سپەینێ بکەینەوە، نەوەی نوێی ئێمە ئەبێ پەروەردە بکرێن تاکو بیر لە ئاشتی بکەنەوە، بیر لە پێکەوە ژیان بکەنەوە، بیر لە پێکەوە کارکردن بکەنەوە، نەک هەڵواسین و ئەو شتانە. ئەو قسانە کۆنن و تەعبیری بۆچوونێکی زۆر زۆر قەدیمەکان کە من هیوادارم ئێمە ئەو قۆناغەمان تێپەڕان دەبێت لە هەرێمی کوردستان. وەڵا ئەگەر من نایبی ڕەیس وزەرام ئەبێ تحملی ڕخنە و هەندێک قسەی لابەلا و هەندێک قسەی نامەنتەقیش بکەم، ئەگەر نایبی ڕەیس وزەرا نەبوومایە ئەو قسەی بکردایە، ئەحتمالە عەشایرانە عیلاجم بکردایە مەوزوعەکە. بەڵام من پۆستێکم هەیە، وەزیفەیەکم هەیە، ئەحترامی وەزیفەکەی خۆمەگەم. ئەگەر قسەکانی سەرپێچی قانونی کردبێ بەداوام لە مەحامیەکانی خۆم کردووە دراسی قسەکانی بکەن. ئەگەر سەرپێچیەکی قانونی کردبێ ئەحتمالە ئیجراعاتی قانونیمان هەبێ بەرامبەری، بەڵام هەڵوێستی ترچێخۆ زوو زوو سەگ ئەوەڕێ بەرامبەرم. وەگەر بەردێک بگرم بە هەر سەگێک کە بوەڕێ بەرامبەرم بخوا زوو بەردم پێنامێنێ، بۆیە زۆر مشکلێکی زۆر گەورە نیە لای من.